سۆران شاری پێکەوە ژیانی ئاینەکان دەوڵەمەندە بە فەرهەنگ و کەلتوری هۆز و تیرەکان. سۆران مەملەکەتی گەرمیان و کوێستان دەورەدراوە بە زنجیرە چیاکان کە بەردەوام پەناگە بوون بۆ پێشمەرگەکان لە گشت شۆڕش و بەرخودانەکان. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام سۆران، تونێلی نێوان خەلیفان هەریر، ڕێگای هامڵتۆن. لە سۆرانەوە ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام دەڤەری باڵەکایەتی. لە پایتەختی میرنشینی سۆرانەوە ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام چیای هەندرێن، کوێستانی کارۆخ، باڵەکایەتی، سەیرانگای گەلی عەلیبەگ، هاوینە هەواری گۆڕی خۆران، باڵەکایەتی، هاوینە هەواری بێخاڵ، بەنی هەریر. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام ناحیەی گەڵاڵە چۆمان. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام ڕەواندۆز، گوندی سرێشمە دۆڵی ڕووست. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام دەڤەری برادۆست، گوندی هەسنان ناحیەی دیانە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام بناری قەندیل. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام سۆران.